جارێکی دیکە سڵاو هەر لە سەیرانگایی دوکانین اینجا ئەوەی کە لە سەیرانگایی دوکان بینیم چەند خانمێکن کە لێرەیە کاری دەستیەکەن زۆر زۆر سەرسام پێیان کە بەو شێوەیە لێرەیە کەلانە دروستەکەن و بەشێکیان لەسەرەوە نەوساجی دروستەکەن خانمان لە هەر شوێنێ بن دەستڕەنگی خۆیان ئەنوێنن و پیشانی خەڵکی ئەدەن کە خانمانیش هەن دەستڕەنگینن توانایان هەیە لە هەر بارودۆخێکا بێت لە هەر کاتێکا بێت دەستڕەنگینی خۆیان بکەن سڵاو لێبێ خاتون یەخوا لە شەسڵان لێبێ بەخێر بێی سەر هەردووتاوم بەخێر بێ یەخوا چۆنە ئەمڕۆ کە بەشێک لە هاوڵاتیان ئەچن بۆ سەیران ئەچنە دەرەوە تۆ لێرەیە بۆ خۆت کارەکەی وەڵای ئیتر لەبەر بجێوی ژیانی خۆمان بە بۆنەی ئەوەی ئە بەیانی ڕەمەزانە ئەمڕۆ خەڵکێکی زۆر هاتۆتە دەرجەوە کەشی ئەلحەمدوللا خۆشە دنیاوە سەوز و جوانە خەلانە شتێکە لەوەی کە خەڵک حەزی لێتی وەڵای ئیتر خۆشەر نییە لەم ڕەمەزانە بەڵام ئەمڕۆکە ئەمە شتێکی تایبەتیە کردەواریە زۆر کەسی حەزی لێتی و خواستیشی لەسرە ناوەڵانە دوێنە نادی بەڵێ بێگومان دوێنێ باران بوونە ماتوانی بێن بەڵێ منداڵەکان ناڵێن بۆچی باشینە دەرەوە بۆچی ئەچی وەڵای خۆی تەبیعتیان وایە حەزیان لە دەرەوە نییە وەڵا حەزیان لێ نییە تا چەندێ گرنگە خانمان خۆیان بسەرمێنن کە کاری دەستی خۆیان ئەکەن و بژێوی ژیانی خۆیان دابینەکەن وەڵا بێگومانەوە هەر زۆر زۆر زەرورە من خۆم بە زەروری ئەزانم من خۆم هەتا بتوانم یعنی ئەوەتەی هەم هەر کاری خۆم کردو هەر ئەشیکەم تا بتوانم بەردەوامە بم لە هەر شێوە بوو لە هەر جووارێکا بێت خەڵکیت بۆ ئێرە تا چەنێ دڵخۆشی کە دەستخۆشیتان لێەکەن منە کە بینیم پێشتر دەستخۆشییان لێەکردن وەڵا بێگومان زۆر کەس هەیە لەوێ ئەوە سێ دەستخۆشیمان لێەکە بەکارەکە بەکارێکی باشە زانن لەکوێوە هاتوون لە سلێمانی و ئەخ کۆی ئێشە شوێنێکی گەشتیاریە یانی شوێنێکی قەرەباڵغە لە سلێمانی یانی زۆر کات لێتیش زۆر شێنلوێتی ناتوانانی ئاوە بەم شێوەی لە شوێنەکەدانی کەلانە بڕۆنی خۆمانە و دۆ زۆر باش بەڵێ بەدۆ بە دۆساوی تەش کەسە خواستی لەسەر شتێکەوە حەزی لە نوێکە زیاتر ئەو کەسانەی کێن بۆ لای ئێوە کەلانە بخۆن لە چ تەمەنێکان وەڵای هەموو نەعە تەمەنێک دێت زیاتر ئەوی کە تۆزێ تەمەنیە هەزیاتر حەزی لێ بێگومان گەنجەکەەوە نەحەزی لێنیە هەروەڵا دەستی تۆش خۆش بێ بەخێر ئەمە بچمە لای بەشێکی تر لە دوای یەمەوە بۆلاتان دەستەکانە خۆش بێ بەشێکی دیکە لە خانمان کە لێرە لە سەیرانگای دوکان کاری دەستییان هێناوەتە ئێرە وەکو ملوان کە بەم شێوەیە دیزاینیان کردووە جا ئەمە لەگەڵ جلەکانی منە زۆر جوانە ڕێکە لەگەڵ جلەکانی منە زۆر زۆر جوانە بەڵام نازانم خاوەنەکەی لەکوێیە ئەمە پشمە لە باشی دایە گیان چاکی بە قوربان باشی سیحەت بە قوربان وڵا بۆ خۆشی هەموو لایەک و لە خۆشی ئێوە و لە خۆشی خزمان و دۆست و برادران و ئەم نەورۆزە و نینەکە وەڵا لە هەموو کورد و کوردستان مبارەک وێ لە ئێوە شو پێ خۆشحاڵ بوو دڵخۆش بکەم خانمانە و بینی ئاوایخوا بەزیا بێ لە شیان ساق بێ دەستپانکردنەوە عیبەوە عیبەی تیانە زۆرم پێخۆشە سەوەزانم خۆمەیکەم زۆر خۆشەکە ببینی خانمێک هەرچەند ڕێزمەیە بۆ پیاوان پیاوانیش دەستیان خۆش بێ کە کارەکەن کەشە دروستەکەن خواردنی ئەوانیش خۆشە بەڵام زۆر خۆشەکە کە خانمێکە بینی چێژ لێنەیەیانیاوەکەیەتی چاوی لە دەست پیاوەکەەوە نیە ناڵەکان یەختیاج نین پێویستە زۆر خۆشە هەروەڵا هاوکاری ئەوەنە خۆشتر هەروەڵا شان بەشانی پیا هەموو ئیشێکمان کردو هەموو ئیشێک ئێستا ئەتوانێ وەکو جاران کار نەی کردووە ناقییان مەگرە نەیان کردو ئەوان نەیان کردووە بەجیر زیاتر لە خوا بە زیاب بێ باشن و ماڵ و میوانی خوان و منناڵی خوان بە خاوەن خون و نوێی ڕاستی دەوامی هەیە و ماڵەکە و دەوامەکە و سپاس بۆ خوا ئارەوەڵا هاتوون وەڵام لە باس دیانەوە ئارەوەڵا ئەم ڕۆژەوەکە و پێچ وەڵاش لەخوا بەزیابێ خۆشە و خخوای گەورە بارانەشمان لێ نەکرێتەوە ئیشەڵا بە خۆشی هەموو لایەک و هەموو دۆست و برادەر و خزمان و سەری ئێوەژی ئیشەڵا بەیانی ڕەمەزانە چۆن خۆ ئامادەکاریت کردووە سپاس بۆ خۆ کوور هەموو کاتێت تۆ بتوێ ئامادەکاری زوو کرێت ئەگەر هەست لە حەج ئیشێ بێارم وەڵام لەگەڵەکان چۆن چۆنیە کردوودا وەڵا هەموو شێشکر حازرە لە خوا بە زیابێ خخوای ئەوەی نیشێتی خخوای گەورە بیاتە ئیشەڵله ئیشەڵله با قوربانە زۆر سپاس دەکەم بڵێ بەشێک لە خانمان لێرەیان ئەمە بچمە لای بەشێکی تر لە خانمان کە لێرەیە
ام نیاساجی درستکات و من علاکش لگل خانه اصلا و لبت بزنم لکی و حاتوی تو لال سلیمانیو بله من علاکش لگل خود اینه اره والله ای چی الله کشکی پیچونه والله باشه هذا كاوي جيب قوري لما الله ناخوشه لما الله ده ما سيرا هاتين بو نا والله كيش ما اني بو نا والله بين رمضان انجا بشي كيزور له اولاتيان حزيان لنا وساد جيا كبيخون هسا هاتن بكرن والله اي كم اخ هاتيات وخوارني خوي هناوا اي خوارني خوي اخوا اما بياني لا شنو بيتواني بكره لك اجبر شنو ليرن والله نزانم لكي وعاتين بلين كي جيشتين ايرا درن جيشتين درن جيشتين ارى والله كهاتن ايرا شون شوني بخرا بالغ بو ارى والله باش بو اصلا ولي ببزانم هاتين او ساجيب كريت سلام من اكي قيناك بلا وكو اي بينن كا بشي كان هاتون ليرا كلانا دروسا كان هو بشي كان او ساجي دروسا كان لقلاوي كا سبيني یکم روزی مانگی رمضانی پیروزا بشه که زور لحالاتیان آماده کاریان کردو بو اوی کس بین رمضان و بشه که دیگه این هاتون با سیرانگای دوکان و سیرانگا کانی دیگه الان کتا روزا با سیرانی که عیلی انجام بین چکه ایتر نتوانین حتی دوی رمضان بچین و گشت بکین و سیران بکین.